بەناوی خوای دهندەی دڵۆڤان. بینەرانی ئازیز و خۆشەویست دروود و سەلامی خواتان پێشکەش بێ. خۆمان بە بەختەوەر دەزانین کە بۆ جارێکی تر خوای تەعالا تەوفیقی کرد بە ڕەفیقمان و لە بەرنامەی میوانی ڕۆژهەڵات بووینەوە بە میوانی ماڵەکانی ئێوەی ئازیز و خۆشەویست. کامێراکانی میوانی ڕۆژهەڵات ئەمجارە ڕوویان کردووە لە شاری سەقز لە کوردستانی ڕۆژهەڵات لە خزمەتی یەکێک لە نووسەران و ئەدیبانی شاری سەقز داین ئەویش جەنابی مامۆستا کاک عەلی ئەحمەدزادە نووسەر و شاعیری بەناوبانگی کوردستانی ڕۆژهەڵات. مامۆستا گیان سڵاوت عەرز ئەکەین و سپاسی جەنابت ئەکەین کە دەرفەتی پێدا بە خزمەتت بگەین. منیش بە ناوی خوای گەورە و مەزن بەخێرهاتنتان ئەکەم، بەخێر تەشریف بێرن، زەحمەتتان کێشا قەدەمتان سەر چاوم، یاخوا بەخێر بێن. سپاس بۆ جەنابت. مامۆستا گەر بکرێت جەنابت لە پێناسەکردنێکی خۆتان یانی خۆتان باشتر بۆ بینەران بناسێن لە بیۆگرافی خۆتان و بنەماڵەی خۆتانا. کاک بێزاد گیان من لە کولە لە دێ لەدایک بووم لە باشماخی سەقز چون سێ دانە باشماخمان هەبوو وتم باشماخی سەقز لەوێ لە خانەوادەیەکی کەشاوەرز و موئمنە بە دنیا هاتم لە ساڵی 1320 ی خۆرشیدیە چون باوکم پیاوێکی موئمن و کەشاوەرز و زۆر موسڵمان بوو عەلاقەی بەوە بوو کە کوڕەکانی بخوێنن منیش لە پێنج ساڵەگیا ناردمیانە مەکتەب. ئەو وەختە مامۆستا مەلا کامیلی نەقشبەندی دەرەجاتی عالی بێ تەشریفی لەوێ بوو. ئەونم عەلاقە پێ بوو تەقریبەن لە مودەتی ساڵێکا قورئانم خەتم کرد. یەعنی خەتمکردنی قورئان ئەو وەختە بەم سوورەتە بوو کە تا جوزئی پانزە ئەڕۆیشتن ئیتر چون ئایەهای قورئان تکراریە وەختێ دانش ئاموز پانزە جوزەکەی بخوێندایە کە نەوەیتی قورئانی خەتم کردە. بعد مقدار گولستانم خوێند و کتێبیان بۆ سەندبووم عەرەبی بە کوردی ئەحمەدی ئەوم خوێند و دو ساڵ تا سێ ساڵ لە مەکتەب لە مزگەوتە دەرسم خوێند تا مەدرسە هاتە دێ مەدرسە هاتە ئەوێ ئیتر لەوێ دەستیان هەڵگرت پێ هەڵگرتم وتیان بچۆ مەدرسە دەرس خوێنە مناڵ بووم دروست لە خاتمە گەڕام ژنان پیانە وتم ئەرەوە عەلی تۆ دەرسی ڕەحمانی دانا چوو دەرسی شەیتانیە خوێنی ئەو وەختە منیشم وت نەمزانی دەرسی ڕەحمانی و شەیتانی چیە بوو نەوەڵا خۆشم لەوێ کتیویان پێدام و دەرسە خوێنین و بەهەرحاڵ لەوێیش وەختێ مەدرەسە هات چون دو ساڵ سێ ساڵ لە مەکتەبا دەرسم خوێندبوو ئیمتحانی ورودیان ئەگرت کە بزانن ئەم دانش ئاموزە ئەتوانی لە چ پایەکەدا ئایا هەر ئەگەر سەواد نەبوو هەر لە کلاسی ئەوڵا دایانی یا سەواد وە پایە بەدا لە من ئیمتحانی ورودیان گرت لە ساڵی سێ وتیان تۆ لە ساڵی سێ ئەتوانی دابنیشی موعەلمێکمان بوو بە ناوی ڕێزاعی ئەوەڵین موعەلم بوو هات و حەتا سولسی ئەوەڵی مەدرەسەیش تەواو بوو لە زمسانا هاتبوو ئەو وەختە لە بۆ مەناتقی سەقز لە سنەوە موعەلمیان ئەنارد ئاموزش و پەروەرشی دیواندەرە تا من ناو کارنامەی ئیبتیدایەکەما نووسرا وەزارەتی فەرهەنگ و فەرهەنگی دیواندەرە. بەڵێ. بەڵێ ئیتر ساڵ سێ و لێ دەوری ئیبتیداییەکەم مەدرەسە بوو دوو سێ ساڵ دەوری ئیبتیداییەکەم تەواو کرد ئیتر بە خاتری نەبوونی ئیمکانات مامەوە لە تەحسیڵ. مامۆ لە تەسەور و ئیمکاناتە نەبوو ئیدامە تەحسیڵ بەم. نەچوویتە حوجرە دووبارە؟ دیر نەچوومەوە دووبارە بۆ حوجرە. گا و بێگا ئەچوومەوە بۆ حوجرە بۆ تەکمێڵی قورئانەکەم مەسەن موشکڵێ شتێکم بوایە بۆ پرسین و شتێ وەلێ بە عونوانی خوێندن ئیتر نەچوومەوە بۆ مەدرەسە. عەرزم کردی منیش ئێمە باوکم خوا بکا لەگەڵ مردوو ئێوە دوو ژنی هێنابوو دایکی منی هێنابوو سەر ئەو باجیەم. سێ برا و سێ خوشک لەو باجیەم بوو، من تەنها مناڵی دایکی بووم. جا تەسادوفەن هەم دایکی برا خوشکەکانم ئامینەی ناو بوو، هەم دایک منیش ئامینەی ناو بوو. ئەو وەختە ئیتر من لە دایک ئەبم شەش مانگە ئەبم و دایکم فەوت ئەکا. بە شیری مەتیوی مناڵان لە ماڵ و ماڵیش ئەم ژن و ئەو ژن بە شیری ژنان پەروەردەم پەیا کرد. بۆ چون دایک خۆم نەبوو ئەوە نەبوو شیر بخۆم بۆ سوورەتەکە بتوانم تەغزیەکەم. مدەتێکی پێچوو دەورەی مناڵیا هێشتا نەچوومە مەکتەب. ئیتر هەر بۆ باجێمە وت دایە خۆ من نەمەزانی دایکم بۆ یا نەم بووە. مدەتێکی پێچوو خراپ نیە ئینسان ئەمانە بگێڕێتەوە شتایەکە کە لە تولی عومری منا بووە. خانەوادەی ئێمەیش باوکم لە تای باوکم مەعرفی ناو بە مەعروف باوە گەورەم ئەحمەدی ناو بە شناسنامەی ئەحمەدزادە بە ناو ئەو هەیە. باوە گەورەم باوکی باوە گەورەم مەلک محەممەدی ناو بووە. ئینسانهایکی گەورە و ناودار بوون لە دێ، مەسەڵەن هەتا ئەو مالکانە کە کارشتیکیان بووە مەشورەتیان پێ کردە بە باوە گەورەم بە ئەحمە، ئەحمەی مەڕ کە مەشهوور بووە. خانەوادەی دایکیشم لە خانەوادەی عەبدوڵاییانە، ناوی باوکی فەیزوڵا بووە، باوکی دایکم. ئیتر من دایکی خۆم نەبین و لە عەرزم کردی لە شەش مانگی ئەو فوتەکە مدەتی ئەوە دەرکم ئەکرد و مەهنە بوو بە دایکم مدەتی ئەم بینی ئەو برا و خۆشویشتیان جنێوم پێدەن کچ ناڕەحەتە بووم ڕۆژۆرە ناڕەحەت بووم لە دێگە دانیشتبووم مامۆژنێکم بوو هاوسێ بووین هاتە سەربانەک لەم عەلی و بۆچی پەرێشان گوتی وتم وەڵا ئەو فڵان کەس و فڵان کەس جنێوم پێدەن ومانە و ئیتر باوشی کرد من ماچی کردم وتی عەلی تۆ دایکی خۆت نییە بۆیە جنێوت پێدەن ئیتر هەر وای وت وەختێ تازە دەرکم کرد کە ئەم بێ حورمەتیە نیسبەت بە من عیلەتەکەی چیە ئیتر لێو زندگی من زۆر تەڵخ گوزەرا دەورەی مناڵی بە خاتری ئەوە دایکی خۆم نەبوو سێ برام بوو سێ خوشکم بوو منیشیان نارد دوای ئەوەیش وەختێ ناردمیانە مەکتەب دوبارە ئیتر ئەو بێ ئیحترامی و ئەو زەجرە بۆ من زیاتر بووەوە چون باج یەکەم هەمیشە سەرکوب یەکردم و بە باوکمی وت و کوڕەکەی خۆتە ناردەتە مەکتەب یان هاتە مەدرسە و مناڵەکانی منت نەناردوم بەم وەزعیەتی زیندەگیەکی تەڵخم بوو تا عەرزم کردی دەورانی ئیبتیدایی تەواو بوو ئیتر تەرکە تەحسیڵم کرد و مامۆ لە تەحسیڵ ئەو ناڕەحەتیەکە بووم ناچار بووم بەمە هەر بە مناڵی ڕووبێمە ژنێوە بردن متاسفانە دوای تەرک تەحسیل دوای هەر لە مناڵەتم 17 18 ساڵ 1338 ئیزدیواجم ژنم هێنا. ژنم هێنا و دوو ساڵیش دوای ژن هێنان ئەوتە مەسئەلەی سەربازی هاتە سەر سەرباز بووم چوومە سەربازی دوو ساڵیش چوومە سەربازی ئەو ژنیش لێم لەوە بێجێ ماڵ خۆم مدەتێ لە ماڵ باوکی مدەتێ لە ماڵ باوکم بعدن دوای سەربازی تەواو بوو هاتم و ئیتر عەلاقەم بە شوغڵی ئازاد بوو ئەفسەرێکمان بوو لە سەربازی ئەحمەد زادە حیف وتوو مەڕۆ لۆتی چیەکەیت و ئەو وەختە بێ ئیستخدام بوو لە ئەرتەشا بە عنوانی گروبان و کارەکانم من دروست دەکەم وتم وەڵای جەناب سەروەر عەلاقەم پێ نییە ئەو مەسەن تۆ ئەفسەرێکی لە پارشێوە هەڵەسیدی بۆ پادگان و من ئەو عەلاقەوانەم نییە و کە مەسئولیەت و تاقریوانم نییە ئەچمەوە بەلای کەشاوەرزیش. ئیتر هاتم و دوای سەربازی شەش حەوت ساڵێ لە دێیا دانیشتم. شەش حەوت ساڵێک لە دێیا دانیشتم و دیم خۆ ئیتر لە دێیش ناگوزەرێ، موشکەڵاتوشت زۆر بوو، هەڵساین هاتینە سەقز، بارم کرد هاتینە سەقز. ئەوەشم کە فەرامۆش کرد کە ئیتر ژنم هێنا، دوای تر جیا بوومەوە لە ماڵ باوکم. خاتوو بۆیە ژنم هێنا ئیتر ئا لەو مەحدوودیەتە بێمە دەر و میقدارێ ئەو زەجر و شتەم لەسەر لا بچێ. هاتینە سەقز لێرە لە ئامووش پەروەرشە ئیستخدام بووم. لە ئامووش پەروەرشە ئێستایم ساڵی 1354. زمنی ئیستخدام بوونەکە زمنی خدمەتەکە ئیدامە تەحسیڵم دا. ئیدامە تەحسیڵم دا زۆرم عەلاقە بە دەرس بوو با تەوجوه بۆ خانەوادەیشم بوو مناڵیش بوو ئەم کچە و ئەو کوڕە گەورەمان بۆ شتە کوڕە چکۆلەکە لە دایک نەبوو. ساڵی ئەوەڵ و دووی دەبیرستان و تا بە جەهشی بێ ساڵێ خوێن با تۆ بەم معەدەڵێ کە باشە معەدەڵ لە 17 کەمتر نەبوایە ساڵە ئەو ساڵ ئەوەڵەکە وا گوزەرن تا ئەمی تریشە بووە معەدەڵ لە 14 کەمتر نەبوایە لە 14 کەمتر بووە جزئی مەردودی بوو. دەورانی دەبیرستان لە سەقزە دەورانی دەبیرستانم تەواو کرد و زمنی خدمەتە بوو. ماوە لەو ئەوایل ئینقلاب ئینقلابە دووەبی دانشگاه وشە تەعتیل کریا و کونکور و دانشجووشیان قەبووڵ نەکردن و تا ساڵی 1365 دانشگاکان باز بوو کونکوری سەراسەری شرکەتم کرد لەگەڵ کچەکە کچەکە خۆم چون ئەوش دیپلۆمی کرد قەبووڵ بووین هەردووکمان ئەو بۆ بەیەکەوە چوونە دانشگای بەیەکەوە چوونی دانشگاه ئەو قەبووڵ بوو دانشگاه علوم پزیشکی بۆ عەلی سینا لە هەمەدان بوو ڕشتەی پەرستاری منیش لە دانشگای تەربیەت موعەلیمی عێراقا بۆ زەبان و ئەدەبیاتی فارسی. ئەویش تر خۆ عەلاقەم زۆر بوو با تەوەجوه بەوەی کە سن و ساڵ چووە سەر و مناڵم لێرە بەجێ هێشتبوو چون دەرسیان ئەخوێند وتم ئەگەر بیانبەم بۆیە موشکڵیان بۆ پێش دێت و ناتوانن ئەمان هەر لێرە بووم نەچووم مەسەن لە 20 ڕۆژ جارێ مانگی دەفعەی لەوێ ئەهاتمەوە بۆ ئێرە بۆ سەردان و دووبارە ئەڕۆشتمەوە بۆ ئەوێ. ڕۆیشتمە ساڵی ئەوەڵ کە چووین چون تا چوون لێرە بەرنامە ڕیزی و شتە کرابوو ئیتر ئاموش پەروەرش لێرە ئیجازەی پێ نەدام بچمە سەر کلاس وتیان ئەبێ مەرەخەسی تەحسیڵی بگری من لە دانشگاه مەرەخەسی تەحسیڵم گرت ئەو ساڵە وا ئینتخاب واحیدیان بۆ کردم و مەرەخەسیان پێدام و هاتم و دو ساڵێ چووم بۆ ئەوێ بۆ سەر دەرسەکەم چوومەوە یەکەمە دێر ڕۆیشتم بۆ ئێوە و لە ئاخر و ئیتر مدەتێکی پێما لە ئیدارە و زەنگیان بۆ لێدام وتیان عەلی بڕۆ خۆت معەڕەفی کە بچۆ مەحەلی خدمەتەکەت تەعین کە. منیش چووم بۆ ئیدارەی ئاموزش پەروەرشی. عراق وتم وەڵا ئەگەرەنی ئەوە هاتم و مەمور بە تەحسیل و 12 ساعت تەدریسم هەیە هاتم مەحەلی دەچم جێ ئەمەیشم فەرامۆش کرد بەر لەوە بڕۆم بۆ دانشگای تم لێرە تقریبا چوار ساڵ لە ڕاهنماییە تەدریسم کرد سێ ساڵی لە ئێرانشا بووم ساڵێکیشی لە 22 بەهمەنا بووم ساڵی بعدی هاتمە دکتور چەمڕانی لای ماڵ خۆمانە ئەمیش ڕاهنمایەکیانە بوو لەوێ تەدریسم کرد لە نیوەی ساڵە زمسان بوو لە ئیدارە و ناردیان شوێن وتیان وەڵا شێ بکەی بچی بۆ تاڵەقانی بۆ ساڵی چواری دەبیرستان تەدریس کەی دینم تەدریسە کرد. وتم بابا من ئامادەگیم نییە و من دیپلۆم بە دیپلۆمێکەوە لە ڕاهنماییا تەدریسم کرد ناتوانم بچمە دەبیرستان تەدریس کەم. هاوکارێکمان بوو لەوێ ئەو مشکڵی بۆ پێش هاتبوو ئیتر دەرسەکەی بەجێ هێشتبوو هەرچی ئیسرارم کرد بە هەر حاڵ قبوڵیان نەکرد وتیان شێ بچی. ئیتر منیش ڕۆیشتمە ئەوێ بۆ دلهڕۆ و مقدارێ لە ئەوەڵ و مشکڵ بوو ئیتر لەمەودوا فشارم بۆ خۆم و موتالعە کردن و خب ساڵ چواری دەبیرستان سێ و چواری دەبیرستانم بۆ دانابووم ئەویش دینی زەما دینی ساڵ چواری نیزامی قەدیم. بەڵێ. دوای ڕۆیشتم بۆ دانشگاه چوومە و لێ وتیان تەرجەکە چیە وتم وەڵا لەوێ من دینیم تەدریس کردە لە ڕاهنمایی عەرەبی ڕاهنماییشم تەدریس کرد وەلێ عەرەبی دەبیرستانم تەدریس نەکردم. وتیان وەڵا جێمان نیە ئەشێ بچی بۆ دێ. بابا من دوانزە سێنزە ساڵ سابقەی خدمەتم و چەنێ ئیمتیازم هەیە و من دانشجووم و چۆن بتوانم بچم بۆ دێ؟ وتیان خۆت دەزانی ئەشێ بچی بۆ دێ و دێ منیش زۆر ئیسرارم کرد وتیان ئیسە ناچی بۆ دێ ئەشێ بچی بۆ حاشیەی شار. دێ حاشیەی شار بچم بۆ کوێ؟ بەڵێ ئادرسی ڕاهنماییکیان پێدام ڕاهنمایی ئیسارگەران لە شەهرەکی سەنعەتیە. منیش پرسوجو گەڕام بە دوای ڕۆیشتم تا پەیام کرد و بە سێ کورسی تر چووم بۆ ئەوێ لەوێ بەرنامەیان بۆ دانام و لە مەنزڵەکەی خۆم و بە کورسی هاتمە مەرکەزی شار لە مەرکەزی شار بە کورسی ئەچوومە مەرکەزیکی بە ناوی سیلو ئیستگای سیلو لە سیلوش دوای شار سوار بم چووم بۆ شارەکی سەنعەتی ئیتر و ساڵە تەڵخم لێ گوزەرا تەڵخم لێ گوزەرا هاتمە کۆتە دوا ساڵی ئیتر زووتر چووم بۆ بەرنامەڕیزی لە شارە نزیک ماڵەکەی خۆمان لەوێ مەدرسەی ڕاهنماییان پێدام. ئەو سێ ساڵە لەوێ دوانزە ساڵ تەدریسەکەم بوو دوانزە سەعاتەکە کەوتە ساڵی ئاخرا دوانزە واحیدم مابوو ئیتر ئەونە زەحمەتیان پێدام هاتمەوە لە سەقز بەرنامەی دەرسەکەم گرت لە هونەرستانی شەهید بید هندیا دوانزە سەعات تەدریسم بوو زەبان و ئەدەبیاتی فارسیم تەدریس کرد لێ بوو دوانزە واحیدەکەی تریش ئەشیا بچێتمەوە بۆ عێراق ئیتر ئەو ساڵە دەردەسەرێکی زۆرم کێشا. چەندێ رۆژ سەبحا رۆیشتم بۆ هونەرستان ساک و وەسایلەکەم ڕگە فریا نەکردم بێم بۆ ئێرە تا سەعات دوو لەوێ دەرسم بوو دوای سەعات دوو یەکسەرە ئەچووم بۆ ترمیناڵ ترمیناڵیش ماشینی نەبوو ماشینێکی ئەسفەهان بوو لێوە لە کناری ئەراکەوە ئەگوزرا شارێک هەیە بە ناوی سەردەشت ئەبووە لەوێ دابەزیات لێرەوە وتم کرێی ئەسفەهانمە دا ئەچووم تا ئەو شارەکی سەردەشتە و لەوێ دا ئەبەزیم تەقریبەن نزیک سەعاتێ 40 دەقیقە ڕێگە بوو تا ئەچووە ئەراک. مدەتی وا بوو مدەتی تری پێ چوو وتیان وەڵا ئیتر ماشینت لەوێوە ناڕوا لە مەسیری کێتەرەوە ئەڕوا ئەم تەفەروەشی بچێتە سێڕای سەلەفچەکان لەوێ پیادە بی بە ماشین لەولا دووبارە بگەڕێتەوە بۆ ئەراک چون سەلەف سێڕای سەلەفچەکان ڕەت دەبێ لە ئەراک. بەڵام منیش مدەتێ بەو جۆرە بەڵێ ئیتر شێ بچواتمە سێڕای سەلەفچەکان و لەوێ دوای سوار تاکسی باتم باتاتینەوە بۆ ئەراک. ئیتر ئەو ساڵی ئاخری ئاوا موشکڵم گوزرا تا بەهمەن ئیتر لە بەهمەنا فارغ التحصیل بووم. لە دەست ئەو موشکڵاتە نەجاتم بوو. مامۆستا ئێستا پرسیارێ بکەین لێرە ئایا ئینسان ژن و مناڵی ببێ و کار بکا و دەرس بخوێنێ من سەخت نییە؟ وەڵا ئیتر کاک بێزاد زۆر سەخت بوو زۆر موشکڵ بوو هەر وەک عەرزم چی وای کرد کە جەنابت ئەم سەختیانە عەلاقە عەلاقە ئیتر عەلاقە من بووم هەر لەو مناڵیەوە کە بووم ئیتر زۆر عەجیب و غەریب بووم مەسەن حەتا لە مناڵیە هەر لە مەکتەبا بووم تەواوی ئەو فەقیانە ئیتر خۆ چاویان بە دەست منەوە بوو زۆر مەسەن تەواوی دانش ئاموزانە مەسەن گشتیان هاوکلاسەکەم چاویان لە دەم منەوە بوو لە قورئان خوێندەکە حتا ڕەقابەتیان لاڵا کردم مەسەن باوکی مناڵەکان هات ڕەقابەتیان ئەکرد ئەوە عەلی بۆ ئاوا خوێن وە تۆ بۆ ناخوێنی حتا لە خاتمە دانێکیان ئەی کوڕەکەی ڕاونا بەناو مزگەوتەکە ئەیگەت ئەو ئیسەی شەرمە وەلێ باوکی فەوتی کرد خوا فریای ئەو فڵانی بۆ دەرسە خوێنێ حتا ئەو مەسئەلەیش ئەو بەو موشکڵاتەو کە هەیەتی یەنی باجی هەیە. ئەو مشکڵاتە هەیەتی ئەوە دەرسە خوێنی تو بۆ نایخوێنی تەنها کوڕیش بوو. عەلاقەم بوو کاک ئەو عەلاقەی تۆ فشار بوو عەرزم کرد من عەلاقەم بوو من لێرە دەوراین دەبیرستان ساڵ و دووم بەجێشی خوێن لەویش لە دانشگا ئەونە عەلاقەم بوو مەسئولی ئاموزشەکەمان حەقدادی بوو شۆرەتی وەختی چوونە ساڵۆنی ئیمتحاناتی من ئاوا دانیشتم ئاهاتن دەورێن لێدەم هەرێک سەنگدەڵێن کێشە بەر ژن و پیاو کلا نزیک ما داشت حەقدادی ئەحمەد زادەمی چی عسل بەفازی عسل به خود مالیده اینا مثل مگس دور جمع شدن. گوشتم وەڵا جا جەنابی حەقدادی بێژم چی پیان بێژ بێژ بۆچی لە دەور من جەمع گوشتیان هاتن تمشایان کە کەمسەر استفادە کەن ئەو عەلاقە وای پێکردم کاک بێزاد ساڵی ئەوەڵ کە چووم ئیتر ئەونە مۆشکەڵ بووم و ئەونە ناڕەحەت بووم هەمە شوێ دانیشتم و ئەبەوە لەم سن و ساڵا و ژن و مناڵ و لۆ بەجێهێشتن و هاتن بۆ ئێرە و ئا تو چی وەم دەردی سەرە چی لاخر شوفکم وتم باشە من ئەو هەموو زەحمەتەم کێشا و دو مەرحەلە ئیمتحاناتی کونکورمان تەی کردو و چۆتە پێی کاری و کاورا ساڵا لە پشت کونکورا دائەنیشێ ئیتر تو تا زاتی گرێکتە پەشیمان بیتەوە خۆم بۆ هەموو نەسیحەتم کرد ئیتر خۆم تەسمیمی قەتعیم کرد کە نەخێر. غەیری ئەو عەلاقە هیچ مشەوقێکی ترت بوو ماڵ و مناڵت ئایا مشەوقت بوون بۆ خوێندن یا؟ بۆ خوێندن بۆچی نا مەسەلەن مناڵم و کچەکە زۆر مشەوقن وەختە بەیەکەوە قەبووڵ بووین ئیتر زۆر زۆر چەند ئیحساساتی بۆ کچەکەم باوشی کرد بە ملما بەیەکەوە قەبووڵ بووین ئینشاڵڵا دەرس خوێنین و تەسەوری ئەوە نەکرد سن چووەتە سەر و ڕێ عالەمانە. جا مقدارێ ئەو عەلاقەم بۆ مشکڵاتانە بوو کاک بێزاد مقدارێک کەمەرم ئێشا لێرە دکتۆرەکان دەستوریان دابوو کە ئەوەی کە کەمەر یەشێ یا دیسکی هەیە ناوێ بەسەر دۆشەکەوە بخەوێ ئەشێ مەسەن بەسەر شتێک سفتا بخەوێ منیش لە عراق لێ وتاقەکەم وکیتم دەرخسوو لە وتاقە فقط پەتوکم دولا کردام دەستەوە پتۆ کەوتم زەخمی بەستەرم گرتبوو ئەلئانیش ئاساری زەخمی بەستەرەکە لە بەدەنما ما لە هەردوولا بەخۆشم نزانم تا لێر هاتم چوومە لای دکتۆر سەجادی وتی فڵان وتو زەخمی بەستەرت گرتە وتی منیش جەرانەکەم وتم وەڵا جەرانەکەی ئاوا بووە ئەو مشەوقە بەڵێ لێرە خۆ زیاتر کچەکە چون کوڕەکان کوڕەکەم مناڵ بوو ئەو کوڕەکەیشمە زۆر مناڵ بوو دەرکی وایان نەبوو خانمیشم بێ سەوادە وەلی دەخۆ کچەکە مشەوقم بوو یەکێک مشەوقی کچەکە بوو یەکێ عەلاقەی بوو لەوێ بوو یەکێکیش ئەو عەلاقە لێرە و مشەوقە لێرە تەشویقیان ئەکەن کە مەسەلەن هاوکارەکان لە مەدرسە دروست لە خاترمایە مامۆستایەکم لەگەڵا بوو مامۆستا مەلا عەلی لیمۆیی هەتا وتی فڵان ی خۆ ئێمە بەم چەنێکە زەحمەتە کێشین وەلعان تەجدید بینێتەوە ئومیدی وەمە نیە ساڵ دووەڵەکە قەبوڵ بین ئەلان تۆ ساڵ دووەکە قەبوڵ بین ئەلان تۆ هاتی ماشەڵا ساڵ دووەکە لەگەڵ ئێمە ئیمتحانە دەی ئەوە بوو کە ئیتر هاوکارەکان تەشویقیانە کردم بوو بە باعیسی ئەوە کە من ئەو ئیدامە تاسەرە بووم و کارەکە. دوای تەحسیلاتەکەت کە فارغ تەحسیل بووی لە بەهمەنی ئەو ساڵە هاتیتەوە لێرە هەر چیتان کرد مەشغوڵ بە چی؟ لەوێ فارغ تەحسیل بووم لە بەهمەنە هاتمەوە ئیتر هاوکلاسێکم بوو لەوێ پاوەیی بوو بەوم وت وتم تێ من ناتوانم بێمەوە وەختی نمرەکانیان داوە تۆ گەواهیەکەم بۆ ڕەت کەیت گەواهیەکەی بۆ ڕەت کردم بە حەبدە و 75 سەدمەوە معادل قبول بوو. ئیسڵاح معادل ئەلف بوون. معادل ئەلف بووم عەرز ناکەم معادلی ئەلف بووم و ئیتر تەواوی بۆیە بە سێ ساڵ تەواوم کرد بۆ ساڵی بۆ ترمی بعدی بۆ ترمی حەوتم دوانزە واحدم مابوو فەوق دیپلۆم مەگەڵا بوو بە هەشت ترمەکە بە کێشەکێش تەواوی کرد. وەلی من و عەلاقە بوو 24 چون واحدەکەم معادلەکەم ئەلف بوو 24 واحد 24 واحدم انتخاب کرد ئەوە بوو بوو باعیسی ئەوە کە زوو تەواوی کەم. هاتم و چوچ دەرسەکەم لێرە بوو منیش مەئمور بە تەحسیل بووم خو دوانزە سەعات تەدریسم بوو وتیان ئەمە لە ئاخرەوە شەی ئیزافە خدمەت پێ چی منیش وەلیش وایش نەبوو چووم بۆ ئیدارە وتم من ئیسا هەرگا وا بوو بۆ ئیزافە خدمەت بوو هاتمەتەوە دوانزە سەعاتەکەی تر دەرسم بۆ داوتە 24 سەعات بووم هێشتا نەهاتوومە خوارەوە دەرسەکەم 24 سەعاتەکەم بۆ تەواو بکەن من تەدریسەکەم لێرە کامڵ کەم. جەلەسەیان تەشکیل دا لە مەسئولی ئاموزشی بەڵێ دەی چی بکەین و چی نەکەین و وەڵا ملیان پیا نەکرد دەبیرەکان وتیان دوانزە سات بەرمە دوا بۆ فڵان کەس لەو دوانزە ساتی کە بێ بە 24 سات ملیان پیا نەکرد وتی ناوێت و تازە بەرنامەوە شێت و نیوەی ساڵ و دەی چی بکەین و چی نەکەین وەڵا. ئای ئەحمەدزادە بێ بچێ لە ئیدارە دانیشێ و دوانزە سەعاتە لە 72 ڕۆژ بچێتە ئیدارە لە جیاتی ئەو دوانزە سەعاتە لە 72 ڕۆژە چوومە ئیدارە بجێ ئەو دوانزە سەعاتە و دوانزە سەعاتەکەی تریشی لە شەهید هونەرستانی شەهید بیرهیندیا تەدریس نەکرد تا ساڵ تەواو بیت ساڵ تەواو بوو دوای نەورۆز جێ نەڕۆشتم. بەڵێ چەند ساڵ سی ساڵەکەتان تەواو کرد؟ 31 ساڵ. 31 ساڵ 31 ساڵ تەدریسم کرد بەڵێ. بەڵێ هاوکات لەگەڵ تەدریسەکە خەریکی کاری تر ئەبوون؟ هاوکات لەگەڵ تەدریسەکە موتالعەم بوو، موتالعەیەکی زۆر، دوای تر بەرە بەرە بەو تەحقیقە چون لە دانشگایش تەحقیقیان پێدا بوو، ئەلان فیش دانشگاکانیش هەر بەعزێکی ماوە. یەکێ لەوانە ئەو دڕۆڕ الاحادیثە بوو، ئیتر هەر لێوە بە فیش هەڵگرتن و بە ئەو عەلاقەم بوو بەسەر وانە، مەسەلەن ئەچووین بۆ کتێبخانە مەنبەعهای زۆریان بوو، لەو مەنبەعانە ئیستفادەم مەخسووس بۆ ئەو حەدیسانە. ئیستفادەم ئیتر هاتم و لێرە بۆ ئەم چواریاری نەبیە بۆ شیعری شاعران خۆم ئەو وەختە دیوان و شتم کەمتر بوو ئەچوومە کتێبخانەهای عمومی شیعری شاعران کە لە وەسفی خولەفای ڕاشدیدان وتویان ئەوانەم جەمە کردەوە و لەوێ فیشەکانیشی هەر هەیە دامەنا تەقریبەن ئەم ئەمە چاپ کرا دوای ئەوە ئەڵبەتە زەمینە زەمینەی ئەو گوزەری بەر تاریخ ئیسلامە بوو حدودەن دە ساڵ دوانزە ساڵ بەر لەوە بازنشست بووم تحقیقاتی ئەو گوزەری بەر تاریخ ئیسلامی شروع پێکرد الان سیانزە چواردە ساڵیشە بازنشست بووم ئەوەی تر ئەم پرنت و شتەکەی ئەمساڵ خەلی ساڵی 94 ەوە بوو. مامۆستا جەنابت ئایا لەم ماوەی تەدریسا کە و دەرس خوێندنا کە لە دانشگا هاتوچوی حوجرە لەگەڵ مامۆستایانا ئیرتباتت بوو؟ زۆر ئەرێ وەڵا ئیرتباتم زۆر ئیرتباتم زۆریشم عەلاقە پێیان بوو وەڵێ ئیتر با تەوجی بۆ زۆر عەلاقەم پێیان بوو ئەگەر مازرە خوازم زۆر بەعزێ مەوقع زۆر کارمە بینی کە پێم پەسەند نەبوو ئیتر خۆم قەبووڵ نەکرد ئەوانم مثلا ناو شێرانیشان بەرە شێر نووسی کە مثلا بە ناوی عالمێکی بلا عەمەڵ کابرا کە عیلمی بێ عەمەڵی پێ نەکا ئەو ئیرادەیشم لێ ئەگرتن وەلی خۆ زۆر عەلاقەم بوو ئیسەیش هەروا زۆر عەلاقەم هەیە. تەفاوەتی خوێندن لە دانشگا و لە حوجرە جەنابت بە تەفاوەتێکی زۆری ئەزانی یانی جیاوازیان هەیە خوێندنەکان؟ زۆر زۆر جیاوازیان زۆر هەیە. لە چیایە؟ لە حوجرە ئینسان فەراغەتی هەیە، ئینسان ئیمکاناتی هەیە زیاتر لە حوجرە خۆی مەسایلی دینی و فیقهی و بیلاخەرە فەرایز و ئەو شتانەیە مەسایلی دینیە، ئەڵبەتە لە دانشگاش خۆ بیتر واحیدای مەسەڵەن عەرەوی و شتیان هەیە چون من ئەونە عەلاقەم بوو ئیتر معەدڵی نمرەی عەرەبیەکانم کولەن گشتی 20 بوو. دکتۆرمان وشیسە خوا عەفوی کا مردبێ دکتۆر دادخوا ئیتر هەمیشە زۆری خۆش گەرەک بووم چون هەمیشە کە ئیمتحانێ دا ئەحمەد زادە بیسەکەی تۆ تەزمینە بیسە گرتە تۆ لە لەحازی کلاسیکی و لە لەحازی مقداری ئاگاهی تر زیاترەوە دانشگاه و ئاگاهی زیاترە لە لەحازی عمق و چون لە ناو دینی و لەگەڵ مەسایلی دینی ئاشنا بوونە زیاتر حوجرە و هەیە و تاسیری هەیە. مامۆستا ئەگەر بکرێت جەنابت ئاسار و کتێبەکانت معرفی کەی بزانین. تا ئیسە چ کارهایەکت کردووە و لە چ بوارهایەکا جنابت زەحمەت کێشاوە؟ بار ئەمەیان کە چاپ بووە ئەمە چواریاری نەبی وە دڕڕ النەسایح دڕڕ النەس چواریاری نەبی لە شعری شاعرانایە مقدمێکیشم یعنی ئەو شاعرە فارسانەی کە لە وەسفی خولەفای ڕاشدین وەسفی خولەفای ڕاشدینە شعریان وتووە لە فێرستەکەیشا ناوی شاعرەکانم نووسیوە. تا ئەو جێی ئیمکانی بۆ ئەوانەی لە ئیختیار. مامۆستا ئەوەی کە وەسفی شاعیرەکانی کردووە ئایا هەموویان ئەمانە سوننی بوون؟ سوننی گشتی لە خولاسەیەکی لە زیندەگینامەکانا نووسیمە ئەڵبەتە لێرا کەمتر وەلی لە گوزەری بەر تاریخ ئەمە کامڵەن تەوزیحم داوە بەمانە مەسەڵەن لەوێ لە مقدمە لە مقدمە ئیمام شافعی حەسان بن سابت فردوسی فەڕخی سیستانی عونسری بەڵخی مەسعود سەعدی سەلمان سەنایی غەزنەوی عەبدولواسعی جبیلی موعیزی نیشابوری ئەنوەری نیزامی گەنجەوی نەجیمەدینی جوڕفادیخانی، ئەوحەدی مەراغەیی، داراشکو، داراشکو هێندییە، شا نێمەتوڵای وەلی، فەخرەدینی عێراقی، خاقانی، سێ حەسەنی غەزنەوی، موجیرەدینی بیلقانی، نەجمەدینی ڕازی، ڕەشیدی وەتوات یا ڕەشیدیدین وەتوات، عەتاری نیشابوری، جەلالەدین محەمەدی بەڵخی، خاجوی کرمانی، سەعدی شیرازی. یەنی بە عام چەند نەفەر بوون ئەگەر هینەکان؟ شاعرەکان؟ بەڵێ. تەقریبەن ئا ئەمنن کە خوێن یەنی ئەتوانین بێژین زۆربەی شاعرانی فارس سوننی مەزەب بوون. خۆ زۆر بوو کولەن خۆ شاعرانی فارس سوننی مەزەب بوون و با تەوجە بە خۆ شعری دیوانی شعری شاعری شیعە مەزەبیشم هەیە ئەوان خۆ بە ستایشی خولەفایان نییە. لە شعری شاعرانی سوننی مەزەبیشا کەمتر شد مەسەڵەن تەعریفی خولەفایان نییە. تەعریفی خولەفایان نییە. چ لە شاعیرانی کوردا چ لە شاعیرانی سوننی فارسا لە ئەهلی سوننەتا کەم ئەوانیش بەعزیکیان ئەڵبەتە کەم بەعزیکیان ئەوانیش تەعریفی خولەفایان مەسەن یەکێ لەوان عوبەید زاکانیە تەعریفی خولەفای نەمبینی لە دیوانەکەیا. سوننیشە؟ خۆ سوننیە بەڵێ عوبەید زاکانی لە قەڕنی حەوتا بووە لە عەسری حەوت و هەشتا بووە. ئەمانە زیاتر ئەمانە لە ئەویش لە گوزەری بەر تاریخ ئیسلام بەس هەر هاوردەمە کولن زیاتر بوون لەمانە پێ ئیزافە کراوە ئیقباڵی لاهوریە پاکستانی. بەڵێ کتێبی تر چی؟ دوای ئەم چواریاری نەبی ئەمە لە 86 چاپ بوو. دوای چواریاری نەبی ئەم نەماز در پرتوی قورئان و سوننەتە ئەمی لە ساڵی 1392 چاپ بوو. ئەڵبەتە مودەتێ بەلاوە تایپ کرا تایپەکەی جوان نەبوو غەڵەت و شتی زۆر بوو. ئەویش تا دوبارە دامان بردم تایپم کرد و دوبار سێ بار تایپ کرا تا مقدار ئەو جۆرە کە شاید دوبار هێشتا بەدڵ خۆشم نەبوو تا دورست بوو ئەمیش تر لەوێ و لە تەهارەت و لە مقەدەم بوو نووسی و دوای مقەدەمەکە تەعریفی لە ئیمان و ئیسلام چییە و ئیمان و ئیسلام فەرقەکانی چییە و بە دوای ئەوە دوای تەهارەت و فەسلی دووەم مەسەن نوێژ و ڕۆژوو باید ئەڵبەتە ڕۆژوو کەمتر زیاتر لەبارەی نوێژەوەیە. نوێژەکان مەسەڵەن فەرزی نوێژ بە سێ دەسە تەقسیم یەکی فەرزی عەین یەکی فەرزی کفایە و یەکیشی مەباح یا سوننەتە. ئەمیش لە ساڵی 1392 لە انتشاراتی زانکۆی بۆکانە چاپ کرا. دوای ئەمانە ئەوەیشی کە ئامادەی چاپی ئەم گوزەری بەر تاریخ ئیسلامەیە ئەمیش حدودەن هەوە عەرزم کردی حدودی نزیک 30 ساڵ زیاتر زەحمەتم لەگەڵیا کێشا. و بەم جۆریش ناوگوزاری کرا گوزەری بەر تاریخ ئیسلام شەرح حاڵ و زندگانی خولەفای ڕاشدین جلد اول زندگانی خەلیفەی اول ابوبکر الصدیق رضی الله عنه جلدی دوو حەزرەت عومەر و تا آخر. یعنی چوار جڵدی چوار جڵدی چەند سەفحەی تقریبا 3300 سەفحەیە هەر چوار جڵدەکەی. تەحقیقت یعنی کارەکە کارێکی تەحقیقیە؟ تەحقیقی کامڵن کلن ئیتر یەک کەلیمە ئەوەی کە بدون سەنەد بێ نەهاتە لە پاوەرقیا تەوزیح درا کلەن لە ئاخریشا لەو جڵدی چوارمە کە زندگی حەزرەتی عەلیە حدودی 200 یا 300 مەنبع مەوردە مەنبعەکانیشم جیاجیا نووسیوێتەوە مەنبعی ئەهلی سوننەت بەجیا مەنبعی ئەهلی تەشەیع بەجیا مەنبعی شەرق شناسانیش بەجیا لەوانە کە ئیستیفادەم کردە. زووتریش ئەم حەتامە کێشەی بۆ دەورەی دانشگایی بە ناوی دڕڕ الاحادیث هاتمە سەر ئەوە ئەڵبەتە بە ڕاهنمایی یەکێ لە ئوستادەکان کە بەڵێ دڕڕ الاحادیث یعنی ئەحادیثێکە لە مەنبەعی ئەهلی تەسەنون و تەشەیوع مشترک لە مەنبەعەکە هەیە بەو سوورەتە هاوردەم ئەمیش باب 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 بەندیم کردە. و ئەسڵی نووسینەکەیش ئاوایە بەلاوە حەدیسەکەی ئەهلی سوننەتم هاوردە ئەوڵەکە نووسیمە سین یەنێ حەدیس ئەهلی سوننەت و خودی حەدیسەکەم هاوردە و تەرجەمەیم کردە بدوایەوەیشا حەدیسی ئەهلی تەشەیوعەکەم هاوردە لە ئەوڵەکەوە نووسیمە شین یەنێ ئەهلی شیعە و حەدیسەکەی ئەوانیشم هاوردە و مەعنیم کردە ئەڵبەت حەدیسەکان بە مەسەن کەم و کورتێکیان هەیە دوای هەر لە یەک مەعنا هەن ئەو قسمەتانەی هەیە. بەعدەنی تر ئەمە هەر ماوە یانی ئایا لە کولی ئەحادیسا جەنابت گەڕاوی یا هەر مەجموعەی ئەحادیست نا نا خۆ گەڕام کولەن لە ئەحادیسەکانە لە یانی شیعە و سوننی هەر ئاونە حەدیسی موشتەرەکیان هەیە؟ موشتەرەک نە خۆ زۆرتریان هەیە مەسەن گەڕام لە ئاخرەوە ئامادەم کردبوو بۆ چاپ وا ئیتر چاپ نەکرا ئەمانە مەسەن تازە پێم ئیزافە کرد حەتا ئیتریشی حەدیسی ترێ کە ئەمانەم ئامادە کرد پێم ئیزافە کرد کە ئینشاڵڵا گەر چاپ کرێ ئەمانەشی پێ ئیزافە کرد. بەڵێ بەڵێ. بەڵێ خۆ هەرونی زیاترشیان هەیە بەڵێ. بەڵێ. بە دوای ئەوە عەرز بە حوزور و سەعادەتت کەم کتێبی تر هەیە کە ئامادەم کرد بە ناوی گوڵگەشتی قورئان ئەمە پێشنویسەکەیەتی خودی دەفتەرەکەیەتی ئەویش مەتاڵبهایەکی مهم ئایهایەکی مهم کە لە قورئانا هەیە پەند و ئەندەرزە ئەوانەم هاوردە بە سوورەتی شیعر دەرماوردە. دەکرێ نموونەیەکیمان بۆ بخوێنیتەوە لەو. بۆچی نا؟ مەسەڵەن دوای ئەو کە مقەدەمەکەی نووسیە هاتم ئەو قسمەتانە لە تەرکیب بەندێکی توولانی 23 بەندی 1700 بەیتە نووسیمە هەر بەندێکی نامگوزاری کرد بە ناوی ئەو مەوزوعەکە زیاتر لەو قسمەتە هاتە مەسەڵەن بەندی ئەوەڵی یا ژمارەکەی وەسفی متەقینە نامگوزاری کرا و بعد تا 23 بەندەکە تەواو بووە بەدوای ئەوەیشا تەرجەمەی سورەهای لە قورئان کە دارای داستانە، ئەوەیان سورەی یوسفە کە داستانی حەزرەتی یوسفە، سورەی کەهفە کە چوار داستانی تیایە، چوار داستانی موهیمی تیایە، بعد سورەی تاهایە کە داستانی حەزرەتی مەریەمی تیایە، سورەی یاسینە کە ئیتر خۆ قەلبی قورئانە و چەند موختەسەری تر لە سورەکان گزیدەیە کە ئەو داستانی حەزرەتی موسا و لەگەڵ فیرعەونە. ئەوەنەی تێیە. مەسەلەن فەرمووت خوێنیتەوە لەم قسمەتەی بە نوا وصف المتقین ئاوا شروعم پێ کردە، ابتدا با نام حق گردد کلامم همنشین آنکه رحمن هم رحیم و خالق دادآفرین خالقا مخلوق خود را مهربان بخشنده ای وارحم لنا الهنا انت خیر الراحمین حمد شایان بر خدایی پادشاه روز دین منحصر بر تو عبادت و ایاک نستعین نیست کس لایق عبادت غیر خالق بی نظیر جز خدا معبود باطل عابدش در سافلین ایزدا ما را هدایت کن به راه مستقیم راه آن کس نعمتش دادی نه راه ضالین راه بنمودی که اما شاکرا او کفورا راه شکرم پیش دار ای خالق جان آفرین آدمی را آفریدی بهر طاعت نه عصیان این منم عاصی ز فرمان چونکه شیطان در کمین خواست شیطان مهلت از رب خواست شیطان مهلت از رب حین یوم یبعثون در گرفتن انتقام از نسل آدم خشمگین. بار الها دور گردان بنده را از کین وی تا نگردد مبتلا در دام این تا نگردد مبتلا در دام این خصم دیرین روی خود را سوی آن کس می کنم من مستقیم آسمان ها و زمین را آفریده بس رکین سر برآوردم ز خاک و باز برگردم به خاک بار دیگر سر برآرم از همان مام زمین سر رسد آن دم که صور از مرگ بیدارت کند بر حساب ظاهر آید دست عدل از آستین بر حسابت ظاهر آید دست عدل از آستین پی بری آن دم حقیقت بوده این قرآن حق آنچه بینی کرده قرآن زین سرا بر تو تبیین بشنو از من تا بگویم پندهایی ز قرآن از همان آیات فرقان نازل آمد بر امین. حەق در این قرآن نموده بهر انسان هر مثل لیک انسان اکثر شیء جدلا خود ز کین هان که قرآن می نماید پیش رویت راه حق گوش دار این پندهای رهنما ای تیز بین و الی آخر. زۆر جوانە یاخوا دەست خۆش بێ مامۆستا گیان سپاست ئەکەین ئێمە بەرحاڵ کاتی بەرنامەکەمان تەواو بوو ان شاء اللە لە ئەڵقەیەکی ترا دێینەوە خزمەتی جەنابت و لەسەر بابەتەکانی تر کە کارت کردووە قسە ئەکەین و ان شاء اللە کە دەست و پەنجەت هەر ڕەنگین بێت و خوای تەعالا توانای پێ عەتا کات. خواهش ئەکەم سپاس بۆ جەنابت. سپاسگوزارتان لە زەحمەتەکانتان دەستتان خۆش بێت. بینەرانی ئازیز و خۆشەویست سپاس و ماڵاوایتان لێکەین کە تا ئەم کاتە بینەر و بیسەری بەرنامەکەی ئێمە بوون. هیوادارین کە لە ئەڵقەیەکی ترا بە خزمەتی ئێوەی خۆشەویست و جەنابی مامۆستا عەلی ئەحمەدزادە بگەین و لە شاری سەقزوە. تا ئەو کاتە هەموو لایەکتان بە خوای بەرزی بێ هاوتا ئەسپێرم.